ئێمە وەکو کۆمیتی ڕخستنی دەرمانیخانی حزبی شیووعی کوردستان هە لە سەرەتای لە هەفتەکانی پێشووش لە خۆپیشاندانەکانی پێشوو کە بۆ ئاو خزمەتگوزاری کۆمەڵەشت کرا هاوڕێیانمان بەشدار بوون لەو خۆپیشاندانانە دوو هاوڕێمان لەلایەن دەستگا ئەمنیەکانی ئەم شارەوە لێپرسینەوەیان لێکرا و دەست بەسەر کران بۆ ماوەیەکی کاتی پاش ئەوەی کە فەرمانبەران و مامۆستایان بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کرد ئێمە بە هەمان شێوە پشتیوانی خۆمان و هاوڕەکانمان بۆ ئەم بایکۆتکردنە دووپات کردەوە و هەمیشە لەگەڵیان بووین لە شەقام بۆ هێمنی پاراستنی ئەم شارە و داخوازەکانی خەڵک و خەڵکی ئەم شارە ئێمە هەموو کەشایەتێدا کە لەگەڵ خۆپیشاندەرانە گفتوگۆمان کرد بە خێراترمان کرد دەستخۆشیمان لێکردن بەوەی لەگەڵ داخوازەکانیان نین و هێمنیمان پاراست و احترامی ڕێی خۆپیشاندەرانمان گرت و ئاڵاکەمان بۆ احترامی خوێنی شەیدانی خۆپیشاندەران نەوی کرد بۆ ماوەیەکی کاتی لەسەر داخوازی خۆپیشاندەران ئەمە نمونەی ئەوەیە کە ئێمە لەگەڵ پشێوی نین لەگەڵ ئەوە نین کە هیچ شتێک بە مقەدەس سەیر بکرێ بەرامبەر داخوازەکانی خەڵک پاش ئەو داواکاریە ئاڵاکەمان بەرز کردوتەوە بە هەمان شێوە ئێستاش هەر لەگەڵ خۆپیشاندەرانین و لەگەڵ داخوازەکانی خەڵکین.